Em zêdetir li ser vê mijarê radwestîn. Birêz Diktor Mihemed Şukrî, Serokê Desteya Weberanînê bi awayekî rasterast li Hewlêrê li gel min e. Dem baş Diktor. Em behsa vî projeyê bikin ku ev ê ku eva ku hatiye îmzakirin bo dema çar salan her çend hindekî diyar bû ku dê behsa sektorên kiştûkalî û pîşesazî û navçeyên aborî ket. Lê eger hindek hîrtir em bizanîn Ev rêkeftinameye dê li çi bi xwe ve girîtin û girîngiya wê bo Herêma Kurdistanê çi ye? Silav rêz kak Mihemed, silav rêz bo bîneranî Kurdistan 24. Taban rêkewtinî hawkarî li nêwan Desteya Weberhênan û IFC ke emro li be serpereştî û bi hezûrê cenabî Serokwezîran îmza kira. Taban em rêkewtine bo mawê çwar sal e. تێیدا ئەوان لە چەند ڕووێوە هاوکاری ئێمە دەکەن لە لە بابەتی ڕێکخستنەوەی کاروباری وەبەرهێنان و ئاسانترکردنی پرۆسەی پێدانی وەبەرهێنان لە هاوکاریکردن لە هەمەچەشنکردنی ئابووری لە ڕێگەی کەرتە جیاوازەکان و هاوکاریکردن لە تەدریبکردن، مەشقکردنی کارمەندانی وەبەرهێنان لە سەرتاسەری هەرێمی کوردستان بۆ ئەوەی بە شێوەیەک بتوانن کار لەگەڵ وەبەرهێنەران بکەن کە professionality یاخود شارەزایی زیاتری تێدا بیتن، جگە لەوەش IFC ڕێکخراوەکە تەمویلی ئیستیسمار دەکات لە سەرتاسەری دونیا، تەجروبەی IFC ش وابووە کە لە هەر وڵاتێکی دونیا کاری کردبێ کاریگەری ڕاستەوخۆی هەبووە لە بەرەوپێشچوونی ئەو وڵاتە و بە تایبەتی لەو ئیشانەی لەو کاروبارانەی کە لە بەینی کەرتی گشتی و کەرتی تایبەت هەیە. بە دڵنیایی ئەو ئەو ڕێککەوتنەی کە بۆ ماوەی چوار ساڵیشە لەگەڵ ئێمە، هەم تەمویلەکە ئەوان دەیکەن، بەشێک وەکو حکوومەتی هەرێمی کوردستان لە ئەستۆ دەگرین، هەمیش هاوکار دەبن بۆ زیاتر لە یەک ملیار دۆلاری ئەمریکی هانی وەبەرهێنەران دەدەن تەمویلی وەبەرهێنان دەکەن کە لە هەرێمی کوردستان وەبەرهێنان بکەن، نوقتەیەکی زۆر میحوەری لە ڕێککەوتنەش هەیە ئەوەیە کە بۆ هەرێمی کوردستان گرنگە IFC لە پرۆسەیەکدا بێتن تاکو سوڕەتی هەرێمی کوردستان لە دەرەوەی وڵات باشتر پێشان بدرێتن، ڕێگەی زیاتر باشتر بۆ وەبەرهێنەرانی بیانی کە ئەمڕۆ ئێمە لە دەستەی وەبەرهێنان سەنتەرێکی تایبەت بە FDI بە وەبەرهێنانی بیانیمان هەیە، ڕێگاکان زیاتر ئاسانتر دەبن کە خەڵک لە دەرەوەی کوردستان تەعامول لەگەڵ هەرێمی کوردستان و بێن لە هەرێمی کوردستان وەبەرهێنان بکات، تەبعەن لە ماوەی ئەو چوار ساڵەشدا ئەوان تەمامەن هاوکار دەبن لەوەی لەگەڵ هەموو وەزارەت و لایەنە پەیوەنددارەکان هەم ئەوەی کە پێی دەڵێ ئیتاری تەشریعی یاخود چوارچێوەی یاسایی وەبەرهێنان و سەرجەم کاری بازرگانی کەرتی تایبەت و کەرتی گشتی پێکەوە لەگەڵ ئێمە ڕێکدەخرێتەوە کامەی گونجاوە بۆ هەرێمی کوردستان کە لە محافلی دەولی لەلایەن وەبەرهێنەرانی بیانی لەلایەن دەوروبەری خۆشمانەوە مەقبولە دەتوانی ئیشی لەسەر دەکرێتن ئەو دەکرێتە بنەمای ئیشکردن. خاڵێکی تر ئەوەیە کە ئێمە دەتوانین لە ماوەی ئەو چوار ساڵەدا بە تەواوەتی نەخشەی وەبەرهێنان لە هەرێمی کوردستان جێگیر بکەین کە ئەو وەختەی باشە دکتۆر. ئامانجی سەرۆک وەزیران جەنابی کاک مەسرور بارزانی جێبەجێ دەبی لە دروستکردنی وەحدەی یەک پەنجەرەی کە لە دەستەی وەبەرهێنان و لە سەرجەم فەرمانگەکانمان دروست دەکرێتن. قازانجەکانی ئەم ڕێککەوتنە گەلەک زۆرن و ان شاء اللە لە داهاتوودا step by step هەنگاو by هەنگاو ئێمە دەتوانین قازانجەکانی بەدەست بێنین. دکتۆر di gotinên xwe de çend careka te behsa temwîlkirinê، paredarkirinê kir. Şêwazê vê paredarkirinê dê çawa bêt? Yanî weberhêner yan xelk, bazirganeka kî ye dê çi şêwaz dê sodmend bîtin ji vê paredarkirinê bi şêwe qist e, bi şêwê li gorî proje ye, çawanî ye eger hindek hîrkir behs bikey? ئەب خۆ IFC بەشێکە لە بانقی دەولی، لە World Bank، ئەوان پرۆسەی تەمویلکردنی تەمویلکردنیان هەیە لە ڕێگەی وەبەرهێنانەوە، بە خۆیان وەکو وەبەرهێنەر دێنە ناو هەندێک پرۆسە، بە خۆیان تەشجیعی ئیستیسمار دەکەن، بە خۆشیان کاریگەرن لەوەی وەبەرهێنەری تر بێنن لە هەرێمی کوردستان ئەم بابەتە تەمویلی ئیستیسمارات لە ناو هەرێمی کوردستان بکاتن. یانی چەند ڕێگایەک هەیە دەتوانن یارمەتیدەر بن بۆ ئیستیسماراتی زیاتر لە هەرێمی کوردستان بکرێتن. هەبوونی ئەوان لێرە لە هەرێمی کوردستان گرنگە بۆ ئێمە. تا ئێستا لە عێراق ئەوان نووسینگەیان هەیە، ئینشەڵا لە داهاتوودا لە هەرێمی کوردستان نووسینگەی بکەنەوە کە ئەمە نوقتەیەکی میحوەری و نوقتەیەکی ئەساسی دەبیت بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ تەعامولاتی ئێمە لەگەڵ جیهانی دەرەوە و لەگەڵ منەزەماتی دەولی کە مەعنین بە تەمویلی ئیستیسمار و بە ڕیعایەتی ئیستیسمار لە سەرتاسەری دونیادا. Gelek baş e. Ewlewiyet nav van hemû sektorên ku hene yanî çandinî, pîşesazî, navçeyên yên aborî yên mezin, enerjiya nû zêdetir dê bo kîjan sektorê bîtin û mîkanîzma wê dê çawa bîtin? Kak Mihemed Kak Mihemed eva bizzabit em saleke digel IFC şol dikeyn bizzabit teqrîben eve heyva neh eve saleke em digel wa şol dikeyn yanî zimanekeşman lê têk çûye kak Mihemed li beynî Badînî û Soranî saleke îşyan legel dekeyn be ew لە ماوەی ئەو ساڵاتە تەبعەن تەقیمی کەرتە ئابووریەکان کراوە لەلایەن تیمەکانی ئێمە لە دەستەی وەبەرهێنان لەگەڵ ئەو شارەزایانەی کە IFC بۆ ئێمەیان هیناوە و کاریان لەگەڵ برادەرانی ئێمە کردوە بۆ ماوەی ساڵێک، ئەوان تەحدیدی ئەولەویاتیان کردووە کە گونجاوە لەگەڵ ئەولەویاتی حکوومەتی هەرێمی کوردستان، کەرتی کشتوکاڵ لە یەکەم کەرتەن کە زۆر دەعم دەکرێتن، تەبعەن کەرتی پیشەسازی و ناوچە ئابوورییەکان کە ئێمە ئێستا لە کوردستان بەرنامە هەیە تا حدودی 16 ناوچەی ئابووری یان ناوچەی پیشەسازی ببەین، زائیدەن دەرفەتەکانی تاقەی نوێبوونەوە کە پێیان دەگوترێت الطاقە المتجددە یان Renewable Energy، ئەمانە ئەو چوار سێکتۆرە ئەساسیە دەبن کە لە داهاتوودا زۆر گرنگیان پێ دەدرێ، زائیدەن سێکتەری تریش تەبعەن کۆ ئەتوو کەرتی کشتوکاڵت گرنگی پێدا لەگەڵ کەرتی پیشەسازی لە هەردوو کەرت دەچە ناو مەسەلەی تەعلیبە، تەعبیئەیە، صناعاتی غذائیە، مەسەلەی تەسدیرە، مەسەلەی کەمکردنەوەی ئیستیراداتە، یەعنی کۆمەڵێک شتی تر لە خۆی دەگرێتن کە دەتوانرێ مەسەلەن لە ئیتاری ئەمەدا جێبەجێ بکرێ، زائیدەن ئەگەر تۆ ناوچەی ئابووری ناوچەی ئابووری دروستکردن بۆ دروستکردنی ناوچەی پیشەسازی هەمەجۆر لە کوردستان ئەمە کاریگەریی یەکجار زۆر دەکا لەسەر ئەوەی کە اقتصادی هەرێمی کوردستان دەبێتە اقتصادێکی جێگیر و زۆریش تەئسیر لەسەر دۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکا بە ناحیەیەکی ئیجابی، تەنویعی مەسادری دەخلیش بۆ کوردستان، بۆ حکوومەت، بۆ خەڵک دروست دەکاتن و تەبعەن هەدەفی ئەساشی ئەساسی لەم بابەتەی ئێمە ئێستا وەکو حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەم ڕێکخراوە دەیکەین ئەوەیە کە ئێمە بتوانین ئیستیسماراتی نانەوتی لە هەرێمی کوردستان زیاتر ببن لەسەر حسابی ئەوەی ئیستیسماراتی تر یان ئەوەتا کە کەم بکرێتەوە یانیش بە جۆرێکدا کە ئێمە بتوانین داهاتی کوردستان لە ئیستیسماراتی غێر نەوتی لە داهاتوو زیاتر بکرێتن تا تەئسیری ئیجابی لەسەر داهاتی هاوڵاتیان و لەسەر داهاتی حکوومەتی هەرێمی کوردستان زیاتر و دروستتر ببێتن. هێڤیا کار و پرۆژەیەن مەزنتر گێلەک سوپاس دکتۆر محەمەد شوکری سەرۆکێ دەستەیا وەبەرئانینێ کو ئەوە سپاس بۆ هەموو کاک. سپاس.